باس لە فیلمێکی سینەمایی یەکەین کە 18 ساڵ لەو پێش بەرهەم هێنراوە و نمایش کراوە، بەڵام دووبارە لە شاری هەولێر نمایش شەکرێتەوە کە لەگەڵەوە شاتوانیوێتی بەشداری چەندین فستیڤاڵ و چالاکی نێوخۆیی و جیهانیش بکات کە ئەویش فیلمی سینەمایی ماریانەیە. بەڕێوەبەرایەتی سینەمای هەولێر لە چوارچێوەی هەفتەی نمایشی فیلمە سینەماییەکان فیلمی ماریانەی نمایش کرد. فیلمەکە زیاتر لە 18 ساڵە بەرهەم هاتوو و بەشداری چەندین فستیڤاڵ و چالاکی سینەمایی ناوخۆیی و جیهانی کردووە. ئەم فیلمە بە زمانی سیریانی بەرهەم هاتووە کە باس لە ئاداب ژیانی کۆمەڵایەتی سیریانەکان دەکات لە کوردستان لەپاڵ ئەو کلتور و نەریتەی کە لەگەڵ کورد بە هاوبەشی هەیەە. فیلمی سینەمایی ماریانە وەک تاکە فیلمی سیریانی بۆ یەکەم جارە لە شاشەی سینەماکانی هەولێر نمایش دەکرێت و لەلایەن ڕەفیق حەننا کاری دەرهێنانی بۆ کراوە. ئەو فیلمە خۆتان دیتان ینی چووک منداڵان ڕۆلی گەوران دەبینن تقریبا بە سەدا مناڵ ئەمن کاستینگم کرد یان تێستم کرد هێتا هەڵبژار 22 مناڵ بۆ ئەو فیلمە یعنی هەستم کرد تربەوی و نەفسی و کۆمەڵایەتیە نامەوێ ئەو کەسێ بینی ئەو کاتە حکم کە ناکەی لە فیلمی خۆم ڕای بدەم بەڵام وەک ئەنجام کە فیلمیان دی سەحافیەکی نەمساوی دی ئەم فیلمە تەرجەمەی ئینگلیزی بوو دوای دعوت هات بۆ من لە مەقەڕی اتحاد ئەوڕۆپی لە بروکسل عەرزکرا لەوێش منیان نارد بۆ لینز یعنی شارێکی لە نەمسایە و لە سوید عەرزکرا و ئێستا لە یوتیوب بنووسە فیلمی ماریانە بۆ دەرهێنە ڕەفیق حەننا حتى لە نەمسا بە ئەڵمانی هەندێک شتیان نووسی دیارە بەدڵیان بوو و خۆشحاڵم کە ئەوڕۆ بە پشتگیری پارێزگاری هەولێر کە هەندەر بوو بۆ پیشاندانی ئەو فیلمە و بەڕێوەبەراتی شانۆی سینەمە و زۆر سپاسی هونەرمەندان و کاک شاخەوان و کاک مصدق کە ئەو جوڵەیە دەکەن بینەر و سینەما پرۆژەی سینەما بەڕاستی ئەمە شتێکی جوانە.